دانە لە پێشی یان لە پاشی؟ لە پێشی؟ ها؟ ئەوە لۆ دەکەی کورە؟ کورە دەرێ جۆ بڕکێ ڕاناوەسی لە عەلیشی بردتەوە. وەڵا کاک دانا توند کە ئێ ئێ مامە قوربان دەم سما کاک مستەفا کوی قوربان دەم یاخوا بەخێر بێنم. ڕۆژتان پیرۆز بێ، هەموو ژنتان ژن شادی خۆشی بی ئینشاءاللە. ئەرێ کاکە زۆر ناشرینە منت گرتیە لاکەوە. ئینشاءاللە هەموو ساڵەکانت خۆشی لێ بێ، هەموو ڕۆژەکان لە جەژندا دەبن ئینشاءاللە. بەرم برای من. قوربان. یعنی ڕاوەستم. بەس وەڵای کاکە سناپیش بێزار بووم بە قورعان هەموویان دەزانن، ئێستا بپرسم چەند بە چەند بوو جەماعەت، هەمووان گوتیان 5-0. ئارێ وەڵا دلمانەوە تخوا ژیانەوە تێدا. مامە ئێستاش لە پاشە سناپەی وەرنەوە لۆ ڕەسم گرتنەکەی. دانۆش دانۆش بیخۆ. والله گورۆ پێس بێس لێ دەبەوە دەرە تۆرەوی بکۆ بە قوربا وەڵا جەماعەت تازەندی نەما بگریە. ئەوە لەو لای ڕاگەرم بە کوڕتەنەکەی. کلیپەکەی من زۆری نەما کاک شێر. کلیپی من. ئەو پێ کۆپڵەش کردەکەی ئەمە چی؟ ئا. ئەرێ واللە کلیپ لە ڕێ لەگە میرانی. ئەم لەگەی لەگەم. بۆمب لە ڕێ لەگە میران. میران ئاوا دەستی هێشتا وەنارێم نا نا وەنارێ. وەنەرێ. نا نا وەنارێ. سوپرایز. وەنەرێ ها. سوپرایز سوپرایز. ئا واللە.